23، 24، 25، 26، 27، 28، 29، 30، 31، 32، 33، 34، 35، 36، 37، 38. سڵاوتان لێبێ، من ئێستا لە لای جوتیارە نمونەیەکەم لە ناحیەی سیروان لە ناو کێڵگە کشتوکاڵیەکەیدا کارێکی جیاوازی کردووە کە 40 جۆر میوەی داوە لە داری بەیە کە من ئێستا لەگەڵ خۆی قسە ئەکەم. کاک ئازاد ئەگەر بێنە ئێرە و پێمان بڵێن ئەو ئیشە جیاوازەی کە ئێوە کردووتانە چییە بۆمان ڕوون بکەنەوە. بەڵێ پێشەکی دەستخۆشیتان لێ ئەکەم بۆ ئەم هاتنەتان و بۆ ئەم دەرفەتەی بۆ منتان ڕەخسان. ئیمساڵ تەقریبەن 25 شەو من خەباتێکم کردووە لەسەر پێنج دار، تەقریبەن 120 جۆرم لێ داوە، ئەوە یەکیان، ئەمە دوانیان، ئەوە سیانیان، ئەوە چواریان، ئەوە پێنجیان. ئەمەیان کە لق و پۆی زۆرم بۆ هێشتەوە هەر تەقریبەن پا پێش 2 ساڵ لەمەو پێش خۆم دارەکەم ئەستوور کرد لە بنەوە، وتم با هەر چۆن بێ 40 جۆر یا 30 جۆرم بۆ بەخێو کا، لەبەرئەوەی ڕەگی چالاک بێ، ڕەگی بەقوەت بێ و وە دارەکانیشی لقی زیاتر بێ، هەتا لقی زیاتر بێ من زیاتر لێی پێوە نەکەم. ئێستا گەر خۆتان بیبینن ئەوە گوێزە، ئیتر نازانم تا چ ڕادەیە سەرکەوتووە، ئەوە گوێزە گەڵای کردوون هەموویان، ئەمە سێوی سوورە، ئەمەیان هەرمێی زەردە، ئەمەیان لێرە سێوی سەوزی ترشە، ئەوەیان سێوی زەردە، ئەمەیان هینگی دنیایە، ئەگەر سەیری کەی ئەوە هینگی دنیایە، ئەمەیان سێوی زەردە، ئەوەیان فەریکە سێوە، ئەمەیان گوڵێکە لە ئەڵمانیا هێنابووم، گوڵێکە هەر وەچێکم لێ داوە لە دوو لا لێم داوە سەیکە خۆی گوڵەکەش گیرساوە. جا ئەگەر بێینە ئەم دیو ئەمەیان گۆیژە، ئەوە گۆیژە، ئەوەیان هەرمێ کێویلەیە، ئەمەیان سێوە و ئەمەشیان گۆیژە. ئیتر یەک پارچە هەڵساوم لە ئەنواعەکانا هەڵساوم لە یەک دارا کۆم کردۆتەوە هیوا هەیە خاوەنی نیو دۆنم عەرزە و حەزی بە هەموو بەروبوومێکە. کاک ئازاد سوودی ئەم موتوربە چیە یانی بۆچی گرنگە ئەم موتوربە کردنە لەوەی کە دارەکان بە یەکتر تاقی بکرێتەوە یاخود چی؟ بەڵێ من یەک خۆتەزانی ئیشەکانم لەسەر ئەوە ئەڕوا ئیمتیحانی لەسەر بکەم. و دووش فکرم لەوە کردۆتەوە جووتیارێک یا گەنجێکی ئەم وڵاتە خاوەنی 500 مەتر عەرزە، من 40 جۆرم لە یەک دارا کۆ کردۆتەوە، ئەگەر ئەم 40 جۆرە لەم دارا بڕۆین تەوزیعی کەین 43 مەتری ئەوێمە 120 مەتر، بەس من هاتووم لەسەر یەک دار لە 20 سانتیما من بەرهەمم هێناوە. کاک ئازاد بۆ نمونە ئێستا وەک خۆت باست کردم جۆری ئەم جۆرە جیاوازانەی بۆ نمونە میوەکانت داوە لە تەنیا دارێک یعنی ئەگونجێ یعنی ڕێگەی تێ ئەچێ کە ئەم بۆ نمونە پرتەقاڵت داوە لە بەیە یعنی هەردوو بەروبوومەکە هەردوو بەرەمەکە بێتە بوون یعنی پرتەقاڵیش بگرێت و بەیەش بگرێت. نا خۆی پرتەقاڵ مزرەمەنیەکانە نادرێ لەمە بەڵام لێرەوە هەموو ئەم جۆرانەی کە من لێم داوە بە ئیزنی خوا ساڵێکی تر وەرە هەر هەموو جۆرەکانی لە لێ کەرۆ تێ پێوەی ئەوە هینگی دنیایە لەسەر بەهێ بەڵام لە پاڵیا هەرمێ لێ کەرۆ بەڵام لەو لایە گۆیژ لێ کەرۆ بەڵام لەم لایە گوێز لێ کەرۆ کۆمەڵێ شتم لێ داوە من ئەڵێم با بە شوێن شتا بگەڕین بۆ نموونە ئێمە من چای و بامێم داوە لە یەک بۆ من بە شوێنیا گەڕاوم بیدۆزینۆ. ئەوانە کە تۆ خۆت تەجروبەت کردبێ یانی بەرەمیان گرتووە؟ بەڵێ ئەوەیان دوانی گرتبوو ڕەشەباکە خەستی هامەیان ئەگەر بێیت ئەگەر کاکە تەسویری کا ئەمە پار لێم داوە خۆتان بیبینن ئەمە پار ساڵ لێم داوە ئەوە هەرمێیە ئیمساڵ دوو دانەی گرتبوو و تەرزە و ڕەشەباکە وەرانی بەڵام هەڵسام ئەم پەردەم بۆ کرد لەبەرئەوەی هەم تیشکی خۆر لێی نەدا ئەمەشیان شانزە جۆرم لێ داوە ئەمەیان شانزە جۆرە ئەگەر سێری کەی هەتا سەرۆ هەمووی موتوربەیە 120 130 جۆرم داوە لە پێنج دار.